سلاو هاوڕێن بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی تازە لە پارتی دوو. هاوڕێن لەم پارتە دوو پلانم هەیە. یەکەم پلان ئەچین کوردۆ بە تەنیا بکوژین. بەس ئەگەر کوردۆ بکوژین تۆزە لووتمانەوە. اینجا وکو بینن هیچم نییە، یانی خۆتان نەزان من چ گوناحێکم، ماڵێکی زۆر ئەڵێ لە پەتاتە ئەچێ ماڵەکەم. ئەو پلانی دووە ئەچین تۆزێک بۆ ماڵی ئاسۆ و ماڵی میق و مستەفا تۆزە چین شتت زین، چونکە تۆزە ئەو لووتانەمەوێ ئەجینا کوردۆ چۆن بکوژم بۆ ناتوانم ڕۆم بە مرێشبی بژم. ئەدی بە پلانەکەی خۆم یەکەم جا ئامادەم کردووە، کوونەکەم دروست کردووە. با بچینە خۆ بووکە بینن ناوڕێ یەکسەر لە ماڵی ئاسۆین ڕێک لەسەر چێستەکانیشی. ئەدی بزانین چی هەیە؟ ئاسیەم و ئارمەرە بەس شکاوە. ئەدی ئاحبرا بامانە بەرین بۆ ئایای سێم دەوڵەمەندە، مانا همی دولمان نشتیانه همیش گناه هم بس پتاتم هم و پتاتش کسیش نتوان بوشم تا هاره هم با مانا اول لیکن زین ادیبا تو چون تب گرین او اوانه بره تو زبا اوانه برین تو سیم کمپیتر ها کمپیتری هاره هاره او چی شکا بره با همچی ممالی میق میق بس جا دولمان ده ئەوەیشی ناخۆشە بووە، گوناحم شت لە منە جن بانیوەی ئیشەکەی میقە یە مماڵەکەم پەنجەرەکان مشکێنێ و ئایتر حەو دایمۆن و شتەکەم هەموویە جێ ئەو گەڕم نادی با تۆزە لووت لووت بکەین. ئاها پەتا من نەبمە پەتاتە خۆر ئەمە چێ دیار ئاحبرا سێمۆ ئینشانتت ئادی با تۆزە ئینشانت بووک بەری کاکە مانە چ دەوڵەمەندێکم دەیدە دایمند شەڤڵ ستاکێک دایمند نیوەیە بم کاکە وایە وازن دراگن ئێک نا ئەوە نابم ئەوە نابم بزانە چی تر بگەڕێم ستاکێ پەتاتە با بینین ئێمە زۆر پەتاتە خۆری نانا با هەمی نەبین دوایە زانم من بردوومە چکا زانم هەموویان نەزانم من پەتاتە خۆرم برا با ئەوانەش بەرین داوەڕێن با بڕۆین بۆ ماڵی مستەفا بزانین مستەفا چیە دۆزینەوە دەیدێ بڕۆ خوارەوە با بڕۆین بۆ ماڵی مستەفا مستەفاش دەوڵەمەندە گوانی تر دەوڵەمەندە با بڕۆین با بڕۆین با دەرگاکە داخێن ئەگەمان لەگۆمان بێت نێ بۆمان ئەتی ئەمە چییە ئەدی ئەدی ئەوە چییە وتم زۆر دیە ئیتر حەولام دەوڵەمەندە ئەدی چا چی تر جمە دەرگا بوو هامنۆچیەکەی لێرە هیچ ماڵەکەم سی ماڵەکەم بەکرد چکە وتیان جرجوشتی لێ بێ لام بن چی جرجوشتی لێ بەخۆش دێرتە ژێر سەرەتەوە جرجەکە چی کردووە جرجەکە چی کردووە سێ ڕاستی بەتەمای چیت لێرە سێ ڕاستی کە بەتەمای چیت شتێک دەژێر سەرم نەزان ساسەت کورە ئاسۆ وتی ئاسۆ وتی جرجوشتی لێ ئەبێ پاک ئوسی وتی پاکی کەمەوە تۆ پێم بڵێ پێم بڵێ چی ژێر سەرە زوو پێم بڵێ کاگە ویسم دزی هەر باش دزی بۆقی ئەمە بڕۆم شب دۆز دزی بکە بۆ کوردۆ بکوژم هیچم پێ نییە کورە بێ کوردۆ بدۆز بۆ بیکوژم خۆ تەنیا چیچی بەس منە زام لێکوێ بەس تۆ زانی لەکوێ زانی لێ لەکوێ زانی چونکە ڤیدیۆ سێ ڤیدیۆکەی مەکرد کۆردیناتەکەی ئەومی دیار بوو منیش ڕۆشتە هێنە وتە میان وەتی دەدەم هیچ شتێم نەغەڵتە نەڵەمە تەنیا دەوەرە دەباش یەک دەقەوە بزەمە ڕۆشتەکانی میقەوم تێمی یارمەتی دەدەم باشە شتەکانی میخەت زی ئای چی کاکە شتم نییە چۆن بیانم خۆتە نیام بڕێ وا تۆ وا شتێکی یەکردی ئەمنیش وام مەکرد چوومە ماڵی ئاسۆ لێم دزی چوومە ماڵی میق تۆ شتە ئاسۆ بر شتەکان ئەوە تە ئەو شتەکانە منیش ویسم بێم ئەماڵی تۆ دوسێ شب بەرم بچم میگوژم تۆش وتایم ڕە میکوژی ناروەڵا یەک دەقە من سۆر دەکەی من بردم پیکاکسەکەی و ئاکسەکەی بێ بڕۆین بیکوژین هەرچی سی دی لایەوە سی دی تۆ سی دی من وا ئەروەڵا سی دیەکەم بشکێنە بینە فلیم ئێستا وەرە بڕۆین بەرەو کوێ سۆ تەکیدی ئینەکەی لایە هەستەکەم ئاوە با بڕۆین چۆن؟ هەستەکەم هەرەوە ئەبێ ئاوە ڕێک بڕۆین ئاوە ڕێک تا دەست باش با بڕۆین
لا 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 ل